والله رسولي. چای م گەورەتان، چای تو. نازانم وەڵای، قەدی قەدنا. چای م گەورەتە بە چای تو حیسرە. والله. لو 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 چای می. دیار چا حیسرە. ئەی لو بە قوربان دەم. لا. لۆ. اه. قوربان. صحيح. تا بۆ شەو دیسان کاک خوا بجارێ. بچاو حیسەکەی. مینا مینا. خواواک میگە داغلی داوە. بە قوربان دەم. داغیدا گوتم فەقیرە، وەڵڵای زەختی لەسەر، وتم هەمووی زەختە کاکە عەلی، قسەکەم تەواوە. داغیدا گوتم فەقیرە. جیان جیان کامیرانی گوڵ. کڕکە دانیشینە. چاخرە مەلاوە. وی برێ، وەزع ما خراپە. وی برێ. جیان. دەرێ. وەلا وەلا. لە گۆلی، لە گۆلی، لە گۆلی. چیا؟ مەرەو لای گوت. ئاوەدانت کردەوە بە قوربانەوە، لە ناکاو نەبووە قوربان. یاخۆ بەخێر بێی سەرچاوان، ئایان بەخێر بێی سەرسەرم، سەرچاوانم، سەرچاوم. ئێستا قسەشی کەی. دەرێ قەناسەرا لەسەر ڕادێ ڕاستە، ئەوەی لە مێشکم بڕۆی لەبیرم. کاکە جگە لەوێ حەمات و ئێو ڕۆژات بێکن وەستا. سەیارەم زۆر کەم و زیادیە بوو. ئەها، ئێ عەفوەن، ئێ سارە چی بوو؟ نوعە دەرمانە چێ لە تانکی بەنزینی دەکا. خازی خۆیتی، وەکالەت بە خۆیتی لە عێراق. تا دەرمان. ئێ عەفوەن، ئێ. بەخوای دەرەجەیەک ئەو دەرمان. هەر بەجدی یانی. سەیارەم نییە، سەیارەم. ئێستا ما بێشی بردە، بێشی. ئەوە هەردوو گوت چ لە تای بکە؟ هەم نایترۆزین. تێم کرد، عەیب نییە. هەوای نایترۆزین لۆ تێکرد. والله بەو قورعانێک کەستان نەتان دەناسی، ئەو وەستا عارفەی لە برایەتی بوو، لە بەرامبەر وەزارەت کارەبای بوو. ئەم دەچوونەوە کابرای تەکسی مەبوو لەکنەوەی، بەخوای ڕوون ئەوە هەوام پێ. والله براوە. ئەوەندە بوو مندار. بە قورعان 2007، 2001 دەتۆ بە قورعان هەرچی. ئەوە چییە؟ بە قوربان دەبم. دەبێ ئەوها، دەبێ ڕوونگۆ کاسە وەرەوە لای بە قوربان بکەینە یەکانە بەس دەردی خلە ڕای خوا. بەو قادر. بەو قادرمێ. بەو قادر. والله یەک هەفتە بەخۆنە. والله ڕاست دێمە دەرێ. بەس دێ دەرێ. بەو قادرمێ. لە کۆمێنتلمان بنووسە ئەمە بەلوسی یا ئەمە بەڕدێ. بەلوسی چی بێ ئەخلاق. بەو ڕژ. فریاسان چی. ئەرماچکم دێ، ئەرماچکم دێ. ئۆه جە ڕومەتی دچ خۆشە. جانا. جانا. جان دوعەت کردیمە. جانا دڵخۆشی، گەلە خۆشی. کازان دوعەت کردینە. یا گەورەی لە خزمەتان خوا. چ لۆ کڕیمە؟ دەرجێ خۆم لۆ دەردێ. ئێ ئێستا چ لۆ کڕیمە؟ فەلافل. جەرجێ خۆت لە بۆم دەردەینی؟ بەڵام فەلافلیشم لۆ دەکڕی. جانا ئەوە گۆشتمان عەزینی بە خۆت باز بە خۆت گۆشت فەلافل. بەزێ من عەزم لە گۆشت و شتی نییە. سەلامەتی خاچین سادەی لەناو فەلافلمانە. چارمی چاوت چ ڕەنگە؟ زاردی. چێ دەقسەی کردن. بێ مەلا سەرت دەخورێنی، شتەکە لە بسەری هەیە. دەچمە ڕوونگۆڕی دەیبینم، دەچمە مزگەفتێ دەیبینم، دەچمە دوکانێ دەیبینم، نازم. دەچم کوبەی دەکڕیم دەیبینم. ڕێکرام لە کابرا کردی، دەگوت لە جۆزارەکەی وەرناگرم. دەگوت بە قوربان وەڵا لە بۆی. برا مەلا ئەو های کرد مشکلەیە، شتێکی لە بەسەریە، ئەو سەرعیزەوە یانە ئەوە دەزانی. لە این قەترەکان هەیە، هەرویست دەستی خۆی ڕاست قەتەکەی دەڕات با زابی سەری ئەوان لەگە دەسەری. دوای فیلم خلاص دەبی چێ. فیلم خلاص. جانا غەریبی من نەدەکرد طبعا. وەرە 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 مشکلەم هەیە وەرە کورە مشکلەم هەیە وەرە سوار بە وەرە ئەتوو بەتەمایان بۆ سعات و نوێ شێتم دەرنیا بری لۆ چییە؟ کورە ڕاوە ڕا مشکلەم لەسەر کلیپەیە تازە بەبیرم هاتەوە ئەمە لێرە ڕەنج گوڵی بەنزینی پێ بەنزینمان لە چێ تێکرد؟ تازە مێشکم خەوم لێ کرد واتە خەونم. ساعت 2:47 دقیقە شێم دنیا دەرێ بە مۆزوع. ئەرێ وەڵا دەبێ ئەو مەوزوعەم لۆ یەک لای کەیەوە. ئەگە نەبێ قورعانێ دەرکەی مارتان دەمە بەر بەردان. بەخۆم بەبیرم نییە. بەنزینمان لە چێ تێکرد گڵۆپ پێ بوو گڵۆپ. وەبزانم بەزەلیکان بردبوومە. تاکوی قوربان دەم. وەڵا غەریبیم دەکردی بە قوربان بم. بڕۆ با بچین یەک نێرگلەی برێ لێ بچێشین. چەندە؟ ئەو خەڵکەی بکەین. بڕۆ هەزار هەیە. وەرە وازم لە زەمینە دەبی گلۆ بڕۆژەمان پێ بێ. برای برا. وەرە بزانین ئەو مەوزوعە چییە. سەرۆ دەولە عەلەم. دولة علم يعني السر عراقي يعني دەولە عەلەم. دولة علم على محمد كوزوفي كرة دانش شنو برام دعوتي ان شاء الله دعوەتم برام. دعوتي شنو؟ شێخ سەرۆ عێراقی. دعوة ام دعوتي ما برام مامە چی ئەم ڕۆژم دعوەت؟ ئەتۆ ڕۆژم دعوت دەکەی برا گەورە تەواو ئێستا کوت پێ ئێستا چێ دعوەت چییە؟ والله ئەوە دەکەن شرفت سبەش دەکەن. يلا ده شش بشارو ده وعد شرو طب چه دورين ئەوەی دعوت دەکەن نایسەکەم دیتمەوە ئەم بردیتمەوە نیە لۆ من والله برام دۆڕاندم داو کە چ داوەتەکەی داوە کاپتن بۆ پێ مەفتوحی لۆ بینە ئەرۆ نەرگش دەخۆی وەڵا لەوانەیە بکەمە دوو نێرگل. ئیمام لۆ قوربان برام وەلۆ ئۆسلۆینە ئەحواڵت باشی تازە سوتفە تەمەشام کە کابرایەکە لەرەوەی کردەوە تەڕسمی توی دانایە ساڵی 2013. میوانێکی زۆر جوانمان لەواتە قشتۆکە بەخێر بێی کاک گۆرانەکە چ بووی دەتگوت ناوسات ئێ دەی سەرۆ چ ئەی بەزە زانی ئەجە چ زانی وەرە پێش وەرە ئەتو ئەتو کاک گۆرانەکەی بێ قاتی لێرەیە سەرۆک بە سنگی پانی لەگەر میران ئەڵمانی. میران ئەڵمانی نییە میران مارمارە گۆران ئەڵمانیە. چاو پانیەرێ وەڵا. ئەی جیا چایەکی ئێوارەی هەموو قوربانت بم بژی برای من ئەڵڵا های بسم الله ئا لە جەوە خۆشەی لە کافتریای سەرۆ عێراقی چایەکی ئێوارەی. چی و جەوە دەولە و عەلەم. جانە. دەولە و عەلەم و چی و جەوە. دێ دەرێ خود ساپی غاز ئەوە چی دانێ ئاو بوو چی دانێ. دەرێ کەر کەر دێتە دەرێ. ساعة شش حەفت دەرێ دەرێ ئەوەیە. لێیان دا لێ. نا بە زۆر پارم پێ کابرۆ دەرێ زەحمەت. مامۆرە دەرێ بە دەچ خۆش. هەمامە چی بکا. من بۆ فەلافل داوا بکەم؟ مامە فەلافلیان نییە بە قوربانت بم. دانی چەند؟ وەڵا گوت چیان لە فەگران گرانەکەیە ڕاست ئەوم دانا. ئەزە لۆ تشمینە گوتم با ئەویش ئەوی بخوا. بکەمە سەفەری. کورە نا نا بخۆ تازەی نایتمە. ئەوجە برێ چشە؟ ئەوە گۆشت خۆمالیشە. وەرە ساعت سێ سەفەری. کورە نا نا کورە نا برا من عادی. مامە ناخۆم بە قوربان دوم. کورە بخۆ بە بخۆ بە هەندەک پێ جوان بی. بەتاتی دەخۆمان کردکەمەوە سەفەری. نا نا بخۆ. ئەوە چ شتە نارنجیان لۆ توی نایە لۆ منیان نەینایە. بەقەیە. وەڵا. دەولە عەلەم. بەرای.